وەڵامی ئەو پەنجە زێڕینانەتم، پەنجە زێڕین ڕزگاری کردی. باجان دەڵێم شوکر بۆ خودا بەخێرتەوە بوو. بۆ کوێ سەراو؟ نا بابە ئەوەکە باشە. بنکەی پشکنینەکە حەوتخانی ڕۆسەم بووە، 7 دانە پشکنینیان دانابوو. جانتاکەم کوە جانتا؟ هەر لێرەیە، نیگەران مەبە. کوای؟ لامە ئێرە لەم ژێرەدا. ئێرەیە؟ ناوەتە ژێر باڵتەکەم. الحمدللە. من دەمەوێ دانێ لەم چاینەواتانە بۆ خۆم بکڕم، ئێوە شتێک دەخۆن؟ چاینەوات لەبەر چی؟ تۆزێ ژانەسکم گرتووە ئیتر نایەوێ ئیسترسە. دانیشە ئەتۆ دانیشە، ئەتۆ نایەوێ پارەکەت خەرج بکەی، دانیشە وە چی پێت بکەم؟ دەڵێم. چی بکەین؟ لە نێو فڕۆکە هەموو شتێکمان پێ دەدەن. نا بابە. مەسەلەن چی دەدەن؟ چا، قاوە، خواردن. نا بابە، مەگەر ڕستورانی هەیە؟ نا، دەیهێننە سەر مێزەکەمان. دەڵێم لە ناو ڕێگەدا جێگەیەک ڕادەوەسێ بڕۆینە ئاودەسێ شتێ یا هەروا دەڕوات؟ ئەتۆ زۆر قسە خۆشی ها زۆر. لەگەڵم گاڵتە دەکەی ها. بزانم بەڕاست نێوی ئێوەم نەپرسی نێوتان چییە؟ غوڵامم کوورش. ئاخرەکەی ئێوە خوڵامن یان کووروش؟ غوڵامی ئێوە کوورشم. دکتۆر کوورشی ئەفشارجام، من لە خزمەتتانام. بەڕاستە؟ بەڵێ. دکتۆرن؟ لەسەری زیندەم. ئای ئەسڵەن پێتان ناکەوێ. ناکەوێ؟ نا. لەبەر چاویلکەکەیە. نەک هەر پێتان ناکەوێ بەڵکو زۆر جەوانتر لەم قسانەی کە دکتۆر. ئێستا دروست بوو؟ بوومە دکتۆر. زۆر گاڵتە دەکەی. دەڵێم خەریکی ئەچیەوێ بۆ کۆنفڕانس؟ بۆچی؟ دەچی لەوێ قسە بکەی کۆنفڕانست هەیە؟ بەڵێ دەچم. دکتۆرەکانی دیکەش لەوێدا هەن؟ دەبێ ببن ئیتر. مامۆستاکانی ئەوێ؟ دەبێ ببن خۆ یاریزان بانگ ناکەن ئەوێ. دەکرێت تکایەکتان لێ بکەم لەوێ هەر کات مامۆستا لاوەکیەکانتان دیت بڵێ ئاگایان لە منداڵەکەم بێت. ئاگای چی؟ ئاگایان لە ڕۆیا گیانی منیش بێ. کچەکەتان هەر ئەوە وا لەوێ بوو؟ نا کچێکم هەیە کە خەریکە لە پاریسدا دەرس دەخوێنێ. کچێکی تریشت هەیە؟ بەڵێ. ماشەڵا هەزار ماشەڵا لێت ناکەوێ. ئەویش لە پاریس مێردی کردووە؟ نا زەماوەندی نەکردووە. گیانی من؟ خەریکە لە خۆم پێیان زانکۆ دەخوێنێ. ڕادەسپێرم ئێوە قەت نیگەران مەبن. ڕاسپاردنەکەی ئەرا سویس. تەنیا ئیزن بدەن با من چاینەواتێ بخۆم ژانم زۆرە. ئەو بانگیان کردین هەستە با دەبێ بڕۆین. دەمێنین بە قوربان هەستە. دەی کۆکەوە با بڕۆین. دەی. وەرە کوڕی چەک دەی زووکە. ئەمەش بدە منێ. بەڵام ئێوە زۆر ترسابوون ها. بابە 6 دانە بنکەی پشکنین بەشەر دەترسێی تر. بڵێن عەزیزەکەم گۆچانەکە بدە بە من ئەتۆ جانتا هەڵگرە دەی. درەنگە بەجێمانی هێشت. ئای خۆ من ناتوانم ڕاکەم بۆ کوێ دەچی خۆ من ئاسکە کێوی نیم. سەلام کوڕم ماندوو نەبی. بە قوربانی شاگرد شۆفێری خۆمان. وەرە دایە هەر لێرە دانیش. باشە. وەرە ئەو دوو دانە کورسیە چۆڵە. بە قوربانت بم. وەرە دانیش. بە ساقەت بم ببورن زۆر سپاس تکایە ئەمە بگرە. بیدە بە من. ها ئەوەش بگرە. بیدە. ئەمەش بگرە بە قوربان. ئەوەش بدە. چیەکەی؟ دەمەوێ بڕۆم ئاو دەست دەست و پلم شۆرم. ها بیگرە نەکەوێتە عەرز. تکایە ئەمەم پێ بدە بە قوربان قسەی زۆر مەکەی تر. بابە بەرخەڵا خۆ ئێرە دەست ئاویشی هەیە. وڵامی زانست و سەنعەتم تەیارە. چیان کردووە بابە؟ ببورن بەڕێز. پێم وایە ئێوە بە هەڵە دانیشتوون. من بە هەڵە دانیشتووم؟ بەڵێ. دەی چۆن دانیشتووم؟ هەمووان هەروا دانیشتوون ئیتر دەبوایە چوارمەشقی کاکە دانیشتایە. گیان ئەو دوو کورسییەی ئێمەیە. ئەوەی ژمارەکەی، بی یەک و بی دوو. دەی ئەم هەموو کورسییە چۆڵە هەیە بڕۆ لەسەر دانەکی تر دانیشە حەتمەن دەبێ بیتە جێگەی ئێمە دانیشی ئێرە ئێوە پڕە. حاڵتان باشە؟ زۆر سپاس ئێوە چۆنن؟ وا دیارە ئێوە باشترن. گرفتێک ڕووی داوە؟ ئەم بەڕێزە لەسەر جێکەی ئێمە دانیشتووە هەڵیشناسێتەوە؟ دەتوانم بلیتەکەتان ببینم؟ کامە لەمانەیە خۆت سەیری کە. هەر ئەمەیە. بەڵێ کاکە گیان ئەم بەڕێزە دروست دەڵێن ئێوە بە هەڵە لێرە دانیشتوون جێگای ئێوە ژمارەکی دیکەیە لەگەڵ من وەرن فەرموو. شەرمەزارم وا عەیبی دیارە نییە من تکا هەڵەم دەکەم کرد. فەرموو فەرموو. جێگەی ئێمە لە فەرموو کوێیە؟ لەگەڵ من وەرن. دایکی ئێمەش هەرچیەکی هەیە داوێتە دەستی ئێمە. ئارام بەڕێز ئارام. ببورن. هەر وا کە وتم ئێوە بە هەڵە دانیشتوون دەبێ لێرە دانیشن. هەر وەکو سالۆنی سینەمایە. فەرموو. ببورە کاکە خێرا. ئەوە چیەکەی کاکە خۆ فیلی تیا جێ ناکەیتەوە نۆکەرتە. فەرموون دانیشن. هەمووی کورسی ئێمەیە؟ بەڵێ. ڕەفیشمان پێ دەدەن؟ بەڵێ. ڕەف لەم ڕەفانەی تر. مەبەستان باکسەکانە؟ باکس خۆ بۆ جگەرەیە بە قوربانت بم. ئەمانە بخەمە ئەو ناوە. خێراتر. زۆر سپاس. فەرموو. بیدە بە من. ئەمەش. نا ئەمە نا ئەمە لای خۆم دانێم. بەڵێ. دەستان خۆش بێ. ئەخیش خۆشە. دەست و چاوتان خۆش. کاکە گیان پشتوێنەکەتان ببەستن. پشتوێنەکەی منی لە کوێ وتی؟ بەستوومە قایم شوێنی قایمە. هێمنایەتی فڕۆکە دەڵێم بیبەستن. ئا ئەمەیە؟ ئەمە کاکی خۆ بەڕێز. سەری نییە گرێ بدەم بە بۆینباخەکەمەوە خۆ کاکی نابێ. بەڕێز بڕوانە. ئەها ئاوایە هەروا بڵێ. فەرموو. ئا. زۆر ببورن بەڕێز ئێوە تا ئێستا سواری فڕۆکە نەبوون؟ بۆچینە زۆر بەڵام ئاوا نەمدیبوو. ئێوە فەرموون من خۆم ئەمە جێبەجێ دەکەم ئێوە هۆشتان بە دایکمەوە بێ ون نەبێ وەکو شار ئەمێنێتم شاکە فەرموون. هاوکارەکانم ڕێنمونی دەکەن ئێوە پشتوێنەکەتان ببەستن. بەچاو ئەوەش بە چاوان حەتم دەیبەستم ئێوە دڵنیابن. من خۆم پشتوێن سازم خۆشکێ. دەتوانم یارمەتیتان بدەم خاتوون؟ دەزانم دەبێت لە کوێ دانیشم. ژمارەی کورسیەکەتان دەزانن؟ بەڵێ دەزانم عەزیزەکەم ئێمە لە پێش. ماجان مەڕۆ ئێرە جێگەکەمانە. بەڵێ فەرموو. وەرە ئێمە لێرەین. ئەوە بۆ لێرە دانیشتووی؟ بڕۆین سەر جێگای خۆمان ئەو بەر خاتوونە دەلاقەکە. میواندارە وتیان دەبێت هەستە لێرە هەستە دانیشین. جێی ئێمە لەبەر دەلاقەکەیە هەستە بڕۆین سەر جێگای خۆمان نایتر دانیشین. وتیان ئەوێ بەر دەتوانم ژمارەی دەلاقەکەوە بلیتەکەتان فرۆشراوە ببینم؟ بە خەڵک. فەرموو. خاتوونی بەڕێز ئێمە لەبەر بەڵێ دروستە دەلاقەیە. ئێوە بێ ئەمە لێرە بە دانیشن. هەر ئێرەیە بەر عەزیزم دەلاقەکە ئێمە ئەسلەن فرۆشراوە. جێگامان وەرە ئێرە. لێرە نییە. فەرموو لێرە ئەی داد و دانیشن. هاوار جانتا و باڵتەکانت لە بۆچی ڕفەکەدایە. بەجێهێشتووە؟ ڕەفە کامە لە ڕەفە دەڵێی؟ ڕفەکەدایە ئیتر بابە ئەو ڕفە. ئێوە فەرموون دانیشن من جانتاکەتان بۆ دێنم. ڕەبی بە فەرموون قوربانت فەرموون ئێوە بم. دانیشن من لە کاتی هەبێکی فڕیندا چکۆلە بۆتان هەیە دێنم دەبێ باشە بیخۆم. فڕۆکەکە هەستایەوە فەرموو من دانیشن، حەبەکەتان فەرموو بۆ دێنم دانیشن. تکایە دانیشن. داوە دەبێ حەبەکە بەس بخۆم و لە بەس پێش دانیشن. دەلاقەش دانیشم. تکایە پشتێنەکەشتان من ببەستن. ناتوانم پشتێنەکەشتان ڕاست ببەستن. دانیشم. خودای دەبێ چ بکەم دەخنکێم ببورە بەڕێزم ئێوە پشتێنەکەتان بە هەڵە من بەستووە. بەستوومە من وا نییە. بەستوومە. ئەوە بۆچی لە کوێیە؟ هەردووتان بەستووە بە خۆتان؟ هەردووی دێ ئاخر وتوی بیبەسێ ئیتر من چوزانم. یارمەتی ئەمە بدە. ئەم فڕۆکە تازانە نازانم بۆچی بۆچی وای گرێت لێ داوە؟ هاتووە. بیدە بە من ئاوا نەبوو بزانم. ئیتر. بیدە با خۆم دروستی ئەی بکەم. ڕەبی بیدە. بە قوربانت ئەمە بم ببەستم دەست و بە چاوت کوێوە؟ خۆش بێ. ها؟ توختا ئەم باڵتەیەشم لێ بە چاوە. ئێوە دانیشن. بە قوربانت دەبم. بە چاوە. ئێوە بە دانیشن. قوربانت فڕۆکە هەستایەوە بۆتان دێنم. حەبم بۆ بێنە دەسەرت گەڕێم. ئەی تەواویان بەس بەس بە یەکەوە. من ئاوا. لێرە دیق دەکەم. نازانم بۆچی هاتووی لێرە دانیشتووی. دەی بۆچی من نەهاتی چی هەر بکەم لەوێ وتیان دانیشی؟ فرۆشراوە بەر دەلاقەکە بابە گیان. ئەی هاوار وەختە بخنکێم. بابە لانیکەم کەبابێ یاپراخ شتێکتان پێمان بدایە بیخۆین و تێرمان بکات ئەم تیتابە چییە بیدەی بەدەست منداڵێکەوە ڕازی نابێ. ئاگای لێ بێ ئاگای لێ بێ نەیڕێژی پەلەی هەنار قەت خاوێن نابێتەوە. ئا بەڵێ بە چاوان بە چاوان ببورن. ئەڵێم دایە ئێوە ئاگاتان لەم پەنابەرانە هەیە یان بن بووکێ؟ پەنابەر؟ بەڵێ. نا لەبەر چی؟ هیچێ من دۆستێکم هەیە دەیەوێ ببێتە پەنابەر دەمویست بزانم کە. بووە یا دەیەوێ ببێ؟ نا بووە دەمویست بزانم ئێستا لە کوێ بینم. کەسی وا وڵاتی خۆی بەجێ دێڵێ و دەچێتە لای بێگانە بە کاری دۆستایەتی ناخوا ئەسلەن هەر نەیبینی باشترە گیانەکەم. هات و بەسەزمان گرفتێکی بوو تووشی گیر و گرفت هاتبوو موشکلەیەکی بوو چوزانم. مەسەلەن خەریکی تێکۆشانی ڕامیاریە ئەویش وەکو هەزاران کەس وا لێرەدا هەن ڕاوەستێ و قسەی خۆی بکات لەبەرچی دەبێ خۆی بکاتە سەرباری بێگانە؟ ئێوە ماشەڵا دیارە کە هیچ گیر و گرفتێکتان لە ژیانتانا نەبووە لە بەندا نەبوون ڕۆژێکی بە ڕادەی دە ساڵ دەخایەنێ. ئێستا بۆ ئەوەندەی لەسەرە چی مەگەر تۆ لە بەند بووی؟ من کە نا، بەڵام دەی هەرچیێ بێ ئێمە دوکتورەکانیش نەخۆشگەلی لە بەندکراوی زۆرمان هەیە دەیانبینین. زۆر ببورن ها ئێوە کە خۆتان باسی زێد و وڵات دەکەن چۆن کچەکەی خۆتان لەو لاوە خەریکە دەبێتە پەنابەر؟ پەنابەر؟ بەڵێ. کچی من بەڕێز نەبۆتە پەنابەر. ئەی چی بووە؟ پارەم بۆی خەرج کردووە بە دۆلار چووە دەرسەکەی بخوێنێ. کچەکەی من ئەوینداری ئێرانە. کە دەرسەکەی تەواو بێت ڕۆژێکیش لەوێدا نامێنێتەوە، دێتەوە خزمەتی گەلی خۆی دەکا. ئەرێ گیانی پووری. چی؟ دەڵێم پووری منیش هەر وایە، قەزا ئەویش چووبوو ئەولا دەرسەکەی بخوێند و دەرسەکەی تەواو بێ دەگەڕێتەوە، خێرا دەگەڕێتەوە. دێتە نێو وڵاتی خۆمانی تر. ئێستا بە سڵامەتی دەستی کردۆتە کارکردن؟ بەڵێ ئێستا لە لای مێردەکەی خۆیەتەوە خەریکی ترشیات دەفرۆشێ. گاڵتە دەکەی؟ نەوەڵا. سەر مەخە سەری من گیانەکەم، سەر مەخە سەری من. نەوەڵا ئێستا لە ماڵەوە تەنیا ترشیات دەگرێتەوە کارێکی دیکەی نییە بکات. هەر بە ترشیات ڕاستە؟ سازەکا، گۆرەوییەکانمان دەشوات. ئەم تەلەفزیۆنە فیلممان بۆ ناخاتە سەر بزانین چییە؟ شوکر بۆ خودا لێ یەکەممان تێپەڕا زوو کە دایە گیان. پەلەم لێ مەکە من خۆ هێزی ئەو جەوانانەم نیە کە بتوانم توند ڕێگە ببڕم من پێم وایە کە ئێوە جیهاون لە ئێمەی بە ساڵاچوو تێناگەن ئێمە دەبێ ئێستا بڕۆین بزانین بارەکانمان لە کوێیە بارەکانی تاران دەبێ بزانین لە کوێیە دەچین بۆ ئەوێ بارەکانمان هەڵدەگرین دانەیەک چەرخ دەبێ بدۆزینەوە دەزانێ دەڵێم چی دانەیەک چەرخ چەرخ بۆ چی من خۆ بارێکم نییە باشە تۆ بارت نییە من خۆ هەمە بە قوربانە ئەی بابە بارەکانی تۆش دەبێ من دیسان من بیێنن چەرخ بێنە بە قوربان دەبێ بزانین هی تاران لە کوێیە ها. بگرە دایە گیان ئەمە شەرخ بڕۆ بۆ لای جێگەی بارەکان. من بڕۆم ئەو جێگە کارێکم هەیە بگەڕێمەوە. ڕاوەستە بزانم بۆ کوێ؟ دەچم کارێکم هەیە بە تەنیام بەجێ مەهێڵە ڕاوەستە پێکەوە بڕۆین. تۆ بۆ کوێ دی بابە خۆ ناکرێ. دەی ئاخر بۆ کوێ دەچی؟ کارێکی تایبەتیم هەیە. چ کارێ؟ لا اله الا الله حەتمەن دەبێ بڵێم. چی؟ بیڵێ. بابە ئەمەوێ بڕۆم بۆ دەست باو. دەی باشە بڕۆ بڕۆ بڕۆ. لەوێ نییە. لە کوێیە؟ لەم لایەوە تا لەو بەرە. توالێت هەر لەبەر دەرگایە. دیتم دیتم زۆر باشە. لەوێیە بڕوانە دکتۆر. گیانە. ئەو شتانەت بێنە بیدە بە من. شتەکانت نایەوێ بابە نایەوێ. بێنەرە ئێرە. بیدە بە من دەرزیەکی پێ بدەم لێی بدەی نەکەوێتە ناو توالێتەکە. ئەگەر خراپیەکم بوو گەردنم ئازاکە بە قوربانت. دکتۆر گیان مەگەر دوو لە گیانت دەتەوێ بڕۆی. تۆ چەندە ماشەڵا گاڵتە دەکەی ها. دڵیان خۆشە جێهێڵن ئیدی. لەبان دوو پشکڵ باز دەبن. با بزانم چییە. ئەمانە بەکار نایە بڕۆ بزانم عەتری هەیە عەتری بۆن خۆش ئێرە هەموو شتەکانی ئەسڵ و ئۆرجیناڵە مێستێر وی. ئێسپرەی وێرە ئار پێرفیۆم پێرفیۆم مێستێر پێرفیۆم می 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 ژوکاندە نی. دایە گیان کوڕەکەتیان گرت. کوڕی من من کوڕم نییە. هەرو کوڕەی وا لەگەڵتان بوو. کامە؟ ئەو بۆچی گرتوویانە؟ ئەمانە سەگیان هەیە ڕەنگە مادە سڕکەرێ شتێکیان هەبێ. نا بەستە زمانە هیچی پێ نەبوو جگە لە سامسۆنی بابا ئەو شارەزایە دکتورە. زانایە دکتورە خودا. گرتیان؟ ئێی ئەوە بۆ کوێی دەبەن؟ ئەی هاوار. پارەکەتان پێدەم ئایم سیاسی ئایم پەنابەر بۆچی تۆ تێناگەی لە زمانم تێناگەی کاکە تاوێ ڕاوەستە بزانە من خەریکم چی پێت دەڵێم ئایم سیاسی ئایم پەنابەر ئەگەر من بگەڕێنەوە بێ چارە دەبم. Welcome doctor welcome. چی welcome تۆ وێڵکە بڕوانە پارەم هەیە هەرچی پارەت بووی لەم جانتا هەیە پارەت پێ دەدەم بابە من مەگەڕێنەوە. ئەحسەنت ببورن غەڵەتم کرد ئیتر دووپاتی ناکەمەوە من مەبەن گیانی دایکتان ئەگەر بمبەن بەدبەخت دەبمە I am سیاسی I am پەنابەر بۆچی تێناگەن بە منیان وتووە ئەمە بڵێی تەواوە. Okay please be quiet okay yeah please be quiet yeah yeah yes yes sir yes. گرفتێک هاتووەتە پێش؟ ئێوە ئێرانین؟ بەڵێ ئەمن باقریم لە خزمەتی ئێوەدام. نۆکەرتم باقری گیان دەستم بە داوێنت. زۆر بە خێراتی قوربان. قوربانت بم کارێ بکەم ئەمانە من نەگەڕێننەوە بمگەڕێننەوە تیرباران مەکەن بێچارە ئەبم. خوانەخواستە لە ئێراندا گرفتێکتان بۆ هاتووەتە پێش؟ ئەرێ بابە زۆریان لێداون بێڵا جێگەکە پیشانە بدەم نا نا پێویست ناکات تکا دەکەم تێدەگەم بەڵێ نیگەران مەبن لێرە بەرەوەلا هیچ گرفتێک نایتە سەرتان هەموو شتێک ئارامە من دەرفەتم نەبوو لە خزمەتانا عەرز کەم ئێمە لە لایەن بەڕێز لۆریان خاوەنی کۆمپانیای دۆریسەوە هاتوینەتە خزمەتی ئێوەدا ئەم بەڕێزەش هاوڕێی ئێمەیە تا ئێوە لە بەشی VIP بێنن تا تێکەڵی ئێرانیەکانی تر لە من خۆ دەزانن لە هەموو جێگایەک شۆڤەریان هەیە. سەیرە یانی ئیتر کاریان بە منەوە نییە نامگەڕێننەوە؟ بە هیچ لۆنێ بە هیچ لۆنێ ئیزن بدەن. تەمەن درێژ بی دەست و چاوت خۆش بێ. باڵێ باڵێ گەیشتووم من ئێستا وام لە خزمەتی جەنابی دکتۆر ئەفشارجامدا. گرفتێکی چکۆلە هاتە پێش کە چارەسەر کرا ئێستا دینە خزمەتیەوە بەڵێ. ژاکلین گیان بوون کچی بەڕێز لۆریان ئەوان ڕاوێژکاری فەنی کۆمپانیان و لێکۆڵینەکانی ئەوە زۆر کاریگەری لەسەری ئەوان کردووە دکتۆر زۆریان پێ خۆشە ئێوە ببینن. بەڵێ سەیرە. بڕوا بکەن تەواوی ئەندامانی کۆمپانیا بوونەتە هۆگری ئێوە لەبەر ئەم لێکۆڵینەوەی زۆر بەنرخەتان. بە قسەی بەڕێز لۆریان دونیا تا چەند ڕۆژی دیکە دەتەقێتەوە. ئەیتەقێننەوە. دەی بابە من تازە هاتووم. بریا لە لای بابم بمایتمەوە. یانی ئێوە خۆتان نازانن؟ نەوەڵا لە هەواڵەکان وتوویانە. لە مەبەستان تێناگەم. چییە بڕیار وایە ئامریکا هێرش بێنێ لەبەر چی دەتەقێتەوە؟ ئێوە چەندە قسە خۆشن. خۆ عەرزم کرد لەبەر ئاکامی لێکۆڵینەوەکانی ئێوەیە. بەڵێ. تکا دەکەم. من لەبەر قسەکانی ئێوە زۆر گێژ بووم ئێستاش تێک چووم فەرموون فەرموون ئێوە لە خزمەتتانم فەرموون فەرموون تکا فەرموون ئێوە فەرموون ئێوە فەرموون. ڕۆیا ڕۆیا کچم ئێستا من لە کوێ بیدۆزمەوە ڕۆیا گیانە گیانە کچەکەم بە قوربانت بم من لێرە ماوە تا لێرەم ئازیزەکەم بە قوربان. تاسەتم کرد بە قوربانت بم بێیتە سەر سەرم. من لێرەوە ئەڕۆم نا نا دەبێ تۆ بێیت. ئەم جەنابی دکتۆرەیان گرتووە وەرە بڕۆ لە زمانیان تێدەگەی بڵێ ڕزگاری کەم. بە قوربانت بم لێرە لە خۆڕایی کەس ناگرن حەتمەن کارێکی کردووە. نا نا بەستە زمانە بلیمەتە چی کردووە بێ بڕۆ پێیان بڵێ ماهی گیان ڕزگاری کەم. میهرەبانی وەلانێ ئێمە کارمان چیە بە نا سەریەوە ئەو وەرە. یارمەتی داوم وەرە تا پێت بڵێم ئازیزەکەم چۆنە و دایکی من چۆن بە بوو قوربانت بم وەرە بە وەرە وەرە با قوربانت بڕۆین بم جا بەستە کارێکیان بۆ ئەکەین زمانە. وەرە. ئەو بەندەی من لێرەوە خودایە دەڕۆم لەناو و ڕێگەدا دێمەوە. زەحمەتی منی کێشاوە بە قوربانت بم دایە گیان ئەمانە لە زمانی تۆ تێدەگەن وەرە بزانە. سەلام بە قوربانت بم بەخێر بێی تاسەتم کردبوو زۆر بەخێر هاتی وەرە با بڕۆین وەرە با قوربان. ڕاوەستە تۆ زمانی ئەوانە دەزانی بڕۆ بزانە چۆن دەتوانن ئەو بدۆزنەوە. باشە دەی نێوی چییە؟ نێوەکەی بڵێ. نازانم شاغوڵام کوڕۆش نازانم ئەندازیار بوو پرۆفسۆر بوو. ئەلۆ غوڵام. سەلام لە کوێ من ئێستا لەبەر پارکینگم. خۆ گرفتە ناتوەتە پێشێ. یانی چی دروستە پاسەپۆرتەکەت ڕاند؟ بۆچی ڕەمزی قسە دەکەی؟ دەی پاسەپۆرتەکەت بدڕێنەوە بڕۆیە لای پۆلیس و داخوازی پەنابەری بکەی دی. نا دروستە ئیتر نەگەیشتە ئەو قۆناغە. بڕوانە پۆلیسێ کەسێ ئای. ئەوە خۆیەتی؟ پێویست ناکات تۆ بیت من خۆم خەریکم دێ. شاڕەزا وەرە بزانم گیانەکەم وەرە بزانم خۆیەتی. دەقەی گوشی بەدەستەوە بێ ئێمە خەریکین دەچین بۆ کوێ؟ لەبەر چی ئەوە کیە؟ دۆستمە ئەلۆ من تەلەفونت بۆ دەکەم باشە خوات لەگەڵ. دکتۆر گیان بەڕێز لۆریان زۆریان پێ خۆش نیە بەر لەوەی کارەکەتان جێبەجێ کەن لەگەڵ کەسێ قسە بکەن ها. کەسێ نەبوو دۆستم بوو دۆستم چاوەڕوان بوو. ئەرێ فەرموو. ئەمانە ژاکلینن کچی بەڕێز لۆریان. کچە لۆرە؟ بەڵێ. سەلامم عەرز کرد. زۆر بەختەوەرم. وەرە بزانم گیانەکەم وەرە بزانم خۆیەتی. چووکی ئێوە غوڵام حسەینم. دوکتور گیان، دوکتور، بە قوربانی قەد و باڵات بم، ئەم زەبەلاحانە چیان لە تۆ دەوێ؟ دۆستی منن، هاتوون بڕۆین بۆ هۆتێل، فارسیش دەزانن. ئەی ڕۆ شەرمەزارم، وتم گرتوویانە، بە خودا زەرد و ڵەخڕپەم بوو، سەیر کە دەست بنێ سەر دڵم. بەڵێ، نا، ئەم باسانە نییە. شوکر بۆ خوا. ڕۆیا گیان، دوکتور وا باسم کرد، جەنابی زانا. بەڵێ، بەختەوەرن. کچی ئێوە؟ ئەمەش دایکتان ساخ و سەلامەت لە خزمەتتانە. زۆر سپاس کە یارمەتیتان دام. دایە گیان کارتت پێیە؟ بەڕێز لۆریان چاوەڕوانی. بەڵێ بە چاوەڕوانی. کارتەکەت بدە. بەخوا فەرموون بڕۆین، فەرموون. دوکتور گیان، ئەمە کارتی ڕۆیا گیان. توخدا تەشریف بێنە با شەوێ نیوەڕۆیەک پێکەوە نان بخۆین. ئای. چەندە میهرەبان، چەندە بێ فیز، هەر دەڵێی زانا و بڵیمەت نییە. بە خودا من دەخاتە بیری کوڕەکانی ناو گەڕەکە کۆنەکانی تاران. ئەی ڕۆ ماڵەوەیشمان لێ نەکرد. ئای بە دایە وەرە. خۆی دەکرێتەوە. ئۆتۆمبیل لێرە چاوەڕوانە. ئۆخەی ئاخرەکەی گەیشتینە پاریس. چ ئۆتۆمۆبیلێکی درێژە هەر وەکو پاس وایە. لیمۆزینە دکتور گیان. چی چی؟ عەرزم کرد لیمۆزینە. ها. وەکو سوسیس وایە. خۆزگەم بەو بەختەت. مەخەی. وارە خەڵا خۆم وڵامتم. بەڕاست ئەم پارکینگە لە کوێیە؟ پارکینگ دکتور گیان دو دانەیە یەکێ هەر لەم شوێنەیە دانێکیشی لە نهۆمی خوارێدایە. دەبێ کەسێ ببینم. فەرموون دکتور گیان فەرموون دەرفەت بۆ ئەم کارانە زۆرە تکایە فەرموون. سلام سوسیس. وەرە بە قوربانت بم. ئۆخەی ئەمانە خۆ ڕۆیشتن لە چیسمان چوو لێرەم دایە گیان وەرە بزانم ئەم جەنابی بلیمەتە جەوانەی ئێمە کوانێ ئەوەتانێ خوات لەگەڵ خوات لەگەڵ جەنابی شاڕەزا ئۆخەی ڕۆیشتن. بەڵێ خواحافزی کرد و ڕۆیشت. دایە گیان ئەوە ئۆتۆمبیلی تەرمکێش نەبوو ها ئەم ئۆتۆمبیلانە ئی کەسانێکی زۆر گرنگە کە سواری دەبن سەرۆک کۆمارەکان باڵوێزەکان وەزیرەکان بەڵێ هەر ئەوە وا تۆ دەڵێی بارەکەڵا تۆیش دەیزانی شیاوی زانایەکی ئێرانیە. دکتۆر گیان. گیانە. سەفەرەکەتان خۆش بوو؟ شوکر بۆ خوا بە خێر و خۆشی تەواو بوو. لەبەرا کەمێ دژوار بوو، وەختە بوو ڕیخۆڵەم لە زارمەوە بێتە دەرێ، کاتێ فڕۆکەکە هەڵفڕی کەمی مابوو بڕێشمەوە، بەڵام پاشان باش بوو، ئیتر ئەوسا تەلەفزیۆنەکەیان هەڵکرد و چاومان لە دوو فیلم کرد و بڕێ قسەمان کرد لەگەڵ پاڵدەسەکەمانا و نانیان بۆ هێناین، نانی چی هەر بەشی منداڵێک بوو، هەر بەشە سکی منداڵێ بوو، ئاخرەکەی خواردمان و گەیشتینە ئێرە. ئێرانی ئیدی دکتۆر گیان. دکتۆر گیان. گیان. ئەو خاتوونە وا لە فڕۆکەخانە بوو کەس و کاری ئێوە بوو؟ نا ئەو ڕاستیەکەت بوێ لە ناو ترمیناڵی فڕۆکەکانی ئێران کچەکەی خستیە ئەستۆی ئێمە و وتی زمان نازانێ و باروبنەیشی زۆرە. لە ڕاستیدا منیش دەمویست کاری خێرخوازانە بکەم، بەڵێ ئیتر لەگەڵ خۆمان هێنامان. زمانیشی نازانی منیش لە زمانی ئەو تێدەگەم، هەر ئەو خاتوونە جەوانە؟ نا، ئەو خاتوونە جوانەکە کچی بوو هاتووە پێشوازی دایکیەوە. بەڵام کارتی پێ دای. ئەرێ کارت و شتیش زۆرم پێ دەدەن، بەڵام من مل کەس ناکەم. D'accord. Alors tu vas dire à cet homme qui ne peut parler avec personne sans qu'il nous mette au courant. D'accord? ئەوە چی وت ماشەڵا هەموو زمانێکیش دەزانێ فارسی ئینگلیسی هەورامی ئەوە زمانێکە کە ئەو چاک دەزانێ. بەڵێ لە بیرم چووبوو لە خزمەتتان عەرز کەم ئەمان کچی بەڕێز لۆریانن. ئێ لۆرن؟ لە هۆزی لۆرن ئەوەندە زمانی ئێمە باش دەناسن. نەخێر عەرزم کرد لۆریان. فەرانسەکە چاک قسە دەکەن چۆنکو ڕەسەنی فەرانسەییە. فارسیش ئەمن تا ڕادەیەک پێ فێر کردووم. دەی بە زمانێ پێی بڵێ ئێمە کارمان بەوانەوە نەداوە. لایەنی ئێمە ئێوەن، من و ئێوە. بچووکی ئێوەم. من غوڵامم، بچووکی ئێوە. ئەرێ تێنەگەیشت ها؟ نا مەسەلەیەک نییە ئەمە ڕاستەکەی زیاتر نیگەرانی هێمنایەتی ئێوەیە لەبەر ئەوە بەم کارە گەورەیە وا ئێوە دەتانەوێ بیکەن ڕەنگە ڕەقیبەکانی ئێمە زۆر ناڕەحەت بن. ئەی بابە من پێم خۆش نییە دڵی کەس لێم بێشێ ئەگەر ئەوان ناڕەحەت دەبن دەی با چاوێکمان پێیان بکەوێ. نا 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 نابێ چاوتان بە هیچ کەسێ بکەوێ. ژاکلین گیان خەمی ئەمانەت نەبێ. پێ وایە ئێوە هەر بە جدی قسە دەکەن. هێشتا لەگەڵ قسە و باس و گەپ و گاڵتەی ئێمە زۆر ئاشنا نییە. دەی پێیان بڵێ کە ئێمە ئەسڵەن هەر چییەک کە ئەو بیەوێ ئەسڵەن چاومان پێیان ناکەوێ. بە هیچ کەس تەنیا چاوم بە خۆی دەکەوێ. من و خۆی چاومان بە یەک دەکەوێ. غوڵامم، بچووکتم. غوڵام، بچووک، نۆکەر. ئا، بورجی میلاد! کەللەکەی کوا؟ چەندە درێژە سەیری کە. ئۆه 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 زۆر بەرزە ئەمە لە میلادیش بەرزترە. کاکە تاوێ ڕاوەستە ڕەسمێ لە پایا بکێشین. ئەمن لە پای تەواوی بورجەکانە ڕەسمم کێشاوە میلاد ئازادی بێڵە لە پای ئەمەشیا ڕەسمێ بکێشین. بورجی ئێفلە دکتۆر گیان. ئەمە ناوی بیفلە. ئیفلە. ببورن ئەلۆ. خوڵام ئەوە لە کوێی برالە؟ تۆ هەر لەم لیموزنە سپیەدا بووی؟ دەتاوێ ڕاوەستە تا من بێم بۆ لات ڕاوەستە واتم. بڕۆ بزانە. کێ بوو؟ هەر ئەو دۆستمە وا وتم وەرگێڕمە نەک لێرە کەس زمانی من نازانێ وتم با بێت و قسەکانم وەرگێڕێتەوە. سەیرە دکتۆر گیان زۆر بمبورن ئەگەر ویستت بڕۆیە جێگەیەک تەلەفۆن بکەی یا پەیوەندی بە هەر کەسێکەوە بکەی بەر لەوە تکاکەم ئێمە ئاگادار کەی ئەمە لەبەر هێمنایەتی و هەلومەرجی تایبەتیتانە هەڵێ. ئێستا ئێرە کوێیە وا ئێمە هاتووین بەڕێز باقری؟ ئێرە هۆتێلە قوربان. هۆتێل؟ کاکە ئێوە بۆچی دەرکەکە ئەکەنەوە زەحمەتتان کێشا غوڵامی ئەو ئەدەبەت دکتۆر گیان دەستت خۆش بێ گیانە. ناسیاوی ئێوەن؟ نا وتم دەرکەکەی کردەوە وتم با سپاسێکی لێ بکەم. بە قوربانی ئەم نەریتی ئێرانیەت بم تکایە فەرموو. دەبێ بڕۆم بۆ ئێرە؟ خۆم بە کارێ کەردم عیبارەت. چ جێگایەکە. Bonjour madame. Bonjour monsieur. Euh, on a déjà réservé une suite euh, Royal Event. À quel nom s'il vous plaît? Euh, euh, monsieur docteur euh, Kouresh Afsharjan. Ok, une seconde que je vérifie. Bah voilà, j'ai votre réservation monsieur et la chambre est prête. Merci. Je vous donne les clés. ئەلۆ لە کوێ بابە چاو جوان هاتی؟ ئێ لە کوێ گیرت کردووە؟ ئێمە ئێستا لە ئوتلین. ئوتلی نێوی ئەم ئوتلە چییە؟ ئەبدوغ. ئاودۆ. ئەبدوغ. ئەبدوغ. ئەرێ خێراکە خێراکە چاوەڕوانتم. لێی ون بووە. دەڵێم ئێرەش وەکو بازاڕ مۆبلی تارانە پڕە لە مۆبل. بچووکی کاکە بارەقەڵا ورکیشی هەیە بارەقەڵا ئافەرین. دەڵێم ماکڵێ. ژەکلین. ها؟ ژەکلین. ژاکلین ژاکلین دیوەکەی ئێمە چەند تەختە؟ ئێوە چەند تەختتان پێویستە؟ ئەمن لانیکەم دوو سێ دانەیەکم پێویستە چونکو دۆستەکەشم خەریکە دێ شایەد میوانێکیشی بێ. نا نا ئێوە جارێ نابێ چاوتان بە هیچ کەسێ بکەوێ بۆ خۆتان باشترە زۆر. ئەها ئەوسا ئێوە چی دەکەن؟ ئێوەش حەتمەن لەگەڵ ئەو کابرایە باقری پێکەوە دەچنە دەرێ و سەیران و کەیف و خۆشی ها؟ یا دەچنەوە بۆ ماڵ؟ لەم کاتەی ڕۆژدا؟ ماڵێ؟ نا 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 ئێمە دەچینەوە بیغۆ. هۆتێل خوو؟ بارقەڵا بابە هۆتێل خووشی هەیە. دەی ئەم زەلامە چی لێ دێ؟ پیێر ئاگای لە ئێوەیە. ئەها. نیگەران مەبە. ئاخ یا حسین ئەمە بڕیارە ئاگای لە ئێمە بێت. گیان. Royal Suite ێکمان بۆتان بە کرێ گرتووە بە هەموو شتێکەوە. هیوادارین بە دڵتان بێت. ئەمەش کارتەکەی. لەسەری ژمارەی نییە، ژمارەکەی کوا؟ ئەگەر ئێوە کارێکتان بە من بوو بە پیێر بڵێن ئەو پەیوەندیم پێوە دەکا. ئا. دەست و چاوت خۆش بێ. کارێکتان نییە؟ بۆچی نە برسیمە خەریکم لە برسیا ئەمرم. ئا ببورە ببورن لەبیرم چووبوو هەڵبەت لەم هۆتێلەدا هەموو شتێک بۆ ئێوە ئامادەیە بەڵام جەنابی لۆریان کەمێ پارەی پێشتان بۆ ئامادەی کردووە کە ئەگەر شتێکتان ویست پێ بکڕن تکایە. بارقەڵام لۆرە زۆر کاری باش دەکات دەست و چاوی خۆش بێ بەقوربانی. دکتۆر گیان ئەگەر کارێکتان نییە من بڕۆم سەعاتی حەوت دێمە دواتان تا پێکەوە بڕۆین بۆ کۆمپانیا. حەوتی شەو مەگەر کۆمپانیا لەو کاتەدا ئاوەڵایە؟ تەنیا ئەمڕۆ لەبەر ئێوە ئاواڵەیە و زۆریش چۆڵە دەمانەوێ ئێوە بە ئەهوەنییەوە ئاسوودەیی و تاقیکارییەکاتان لەلای بەڕێز لۆریان جێبەجێ بکەن. ئەها دەی ئەرێ هەرچی چۆڵتر بێ خۆمانی تر بێ باشترە. ئەگەر دەکرێ ئەو مۆبایلەشتان بدەن بە من. دەتەوێ چی بکەی؟ دەتەوێ تەلەیفون بکەی؟ نەخێر. بە جێگای ئەوە ئەم مۆبایلە بۆ ئێوە. ئا دەتەوێ بیگۆڕیتەوە؟ ئا ئۆرجیناڵە ها؟ بەڵێ. ئەمەش هەر وایە؟ دەی لەبەر چی بیگۆڕینەوە؟ لەبەر مەسەلەکانی هێمنایەتی ئەمە بەلای ئێوە بێ باشترە. ئەها لەو بابەتەوە. ئاخر ئێستا دۆستەکەم تەلەیفون دەکات بۆ ئەو پەیوەندییەکەم. ئەیبی نییە ئێوە هەر بۆ تەلەفۆنە تەلەفۆنی بۆ بکەن. هەر بەمە. جاکلین گیان تکایە فەرموون. دەتانبینمەوە ئەوفاق. چی وت؟ چی وت؟ شتێکیان نەوت خوداتان لەگەڵ بێ. ئەها خواحافیز. بە سڵامەت بەخێر چێن. دەڵێم ئەمە هەڵکە با من تەلەیفونێ بکەم بۆ دۆستەکەم ئێستا خەریکە دێتە ئێرە. Pardon؟ دەڵێم تەلەیفون بکەم بۆ دۆستەکەم بێتە دواما لە زمانم تێناگەی؟ Je sais pas parler le farsi. بابە کەسێ بدۆزەوە لە زمانی من تێبگات ئێستا دۆستەکەم چاوەڕوانمە. S'il vous plaît merci. ئەرێ ئەرێ بڕۆین کەسێ بدۆزینەوە. Allô Bonjour. ئێوە؟ ئەمانە نێوی ڕەمزە؟ ببورن درەنگ هاتم. دۆکتۆر لە لای ئێمەیە. فەرموو. کێ بوو؟ ڕەقیبەکانمان خەریکی هەڵدانن. Merci. Monsieur, voici l'ascenseur. چی چی؟ S'il vous plaît. وەکو قوتوی کۆنسەر وایە. نهۆمی چەندە؟ زمانی لاڵە. یا پێغەمبەر وەچی بوو؟ ئەی باوکە گیان اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد خوایە مامورە خوایە خوایە لێ گوناحەکان مامورە خوایە مامورە لا إله إلا الله اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد Monsieur. ها گەیشتین ئەی باوکە گیان ئەمە چی بوو؟ خوایە شوکرت. Monsieur. ئێرەیە؟ بارقەڵا دەرکەکە بکەوە با بڕۆینە ژوورێ. Les clés sont avec toi. وەکو بنیام قسەکە بزانم چی ئەڵێی بابە چی دەڵێی؟ زەکی. زەکی کەسوکارتە. توشی کێ هاتووین ئێمە؟ وەرە تەلەفونێ بکە بۆ ئەم دۆستەت باقری بڵێ من بەم جۆرە ناتوانم من وەرگێڕم دەوێ وەرگێڕەکەی من دەبێ بێت بۆ ئێرە لەسەریشی هیچی نەنوسراوە بڵێ وەرگێڕم دەوێ. Voilà les clés. بڕۆ بابە لە زمانت تێناگەم. یا خوای گەورە هەر بەمە کرایەوە وڵامی علم و سەنعەتم. خدایە ئەمە چییە؟ بە بە چی کردووە دیوەکەمان هەرەمەیە؟ یاڵڵا وەکو هەمارە خۆ خۆی هەڵکرا ها بمزانیبای تەواوی کوڕەکانم لەگەڵ خۆمە هێنا. هیچێ بابە تۆ تێناگەی. مۆبلەکانیشی باشە زۆر باشە. گێچکارییەکانیشی وەکو ڕێستەرانەکانی خۆمانە. هەموو شتێکیشی هەیە ئاباژۆری هەیە لوستری هەیە. دەست خۆش دیوەکەمان لێرەیە؟ باه باه چ میعمارێکی بووە. ئێرە کوێیە؟ ئای بژی ئەمەش دیوی ئێمە. ها چییە؟ Je suis là pour te protéger. نەڕچیەوە. Quoi؟ هیچێ دەڵێم حەتمەن لە دەسایش بە دوای مندا دێی. بڕۆ ئەم هەموو مۆبل و کورسیە لێرەدا هەیە داتەپە بۆ خۆتی تر بە منەوە نووساوی. خواحافیز سەرچاو. Monsieur, monsieur. چی دەڵێی؟ ئەوە بدە بە من. چاویلکەکەی شولابە شەوە ئیتر. خۆی وەکو ئارنۆڵد لێ کردووە. Tu veux quelque chose? Qu'est-ce que ئەی بابە تۆ کە هاتیتەوە بڕۆ دەرێ بابە گەو گەو ئێ چ گیرێکمان کردووە. بەه بە تمشای حەوزەکە کە. Monsieur! Quoi? Qu'est-ce que tu veux? ئەی بابە مەگەر تۆ ئەسپی بە فیکە دیتە ناوۆ بڕۆ دەرێی تر ئێ نەحاڵی ئۆهۆ سەیری دەست ئاو بۆچی دوو دانەیان لێرە داناوە گشتیە؟ ئەمە خۆ کونی نییە ئەها ئەمە بۆ ژمارە یەک ئەوەش بۆ ژمارەی دوو تەواو خۆشە. کاکە من تاقەتی ئەو شتانەم نییە ها لێی دەدەم لە توپەتی دەکەم دە وەرە بەر دەرگە بزانم ئەوە لە کوێی. وەرە بەر دەرگاکە ئەم کابرا لێرە ڕاوەستاوە و خەریکە تەک گەوجێکە قسە ئەکا. جەمشید! خوام. بیدە بە من بیدە بە من هەڵێ خێراکە زووکە دەی زووکە. ئای جەمشید ئەمەی تۆیە؟ بارەکەڵا بابە 1400 کاواساکییە. وا مەکە زووکە دەی. ئەمە چییە؟ بارەکەڵا بابە بارەکەڵا. ئا بیگرە وا دەی بیکە سەرت. بارەکەڵا چ کڵاوێک. ئافەرین ئەمڕۆ ڕۆژێکی خۆشم بوو. ها؟ بۆچی وا دەکە حەیامان دەبەی وەرە پێشە بزانم. ئەمە چییە؟ خۆ بڕیار وانیە ئەمە تۆ بخوا تۆ بڕیارە ئەمە بخۆی وەرە من خۆم سازی دەکەم. کەسێ وا توانوویە ئەم کابرا زەلامە بێهۆش بکات دەتوانێ بە دەرزیەک شتێک جەنابی دکتۆر ناچار بکات بە پێی خۆی بچێتە من ئەم کارە نیم کاکە گیان ئێمە تاوانمان بەلانەوە بەڵێنم بە باوکم داوە ئیتر تاوان ناکەم هاتوومەتە ئێرە وەکو بەشەر بژیم تێگەیشتی من ئەو کارە نیم تاوان بێ تاوان.